400 کچ خوش بەشداری کردووە لەم پێش یەکەم جار ناوم فەرجین عەبدوڵڵا دانیشتووی تەکێم ئیتر دین بۆ ڕۆی هەفتانە دین بۆم دەرس و دەورانە بۆ ئەم پێشبڕکێیان نەگەر بۆمان بکرێت دەتوانامان نابێ دێم و گیان وەڵی تر وا مانگێک زیاتر هەر خوێنم هەمومان هەر حەزمان ئەلحەمدولیلا ڕێگایمان گرتووە هەر بە جدی هەمان خەریکین پیاوەکەم ڕێگرم نییە یارمەتیشمەکە بگرە مناڵەکانی تر ئەو شتی نەزانم پێمەڵێن مامۆستاکانیش ئەلحەمدولیلا لێرە زۆر خۆیان دۆکەن لەگەڵمانە و دێن دەرسمان پێڵێن دەرسی قورئان و تر هەفتانە بۆ وتارش دێنین زۆر دڵ پێخۆش زۆر پێم خۆشە یعنی کە خەڵک دێ بۆ ئێرە وازانم بۆ من دێ زۆرم پێ خۆشە لەبەر چیش لەبەر دینی خوای گەورە حەزەکەم دینی خوای گەورە دەگەشەیا بێ و چکە ڕۆژگارێکی زۆر ناخۆش تێکەوتووینە یعنی ئەو ئافرەتانی بۆ ئێرە بن ئیشەڵا قەت زەرەر ناکەن هەر لە مناڵەوە تا گەورە چکارم تاکە ڕێگایەکە بۆ دنیا و قیامەتمان سوپادی لێ بکەین ئایتر داوان یەکەم لەو خوشکانە خۆبخوا من بە زۆر جیران شتیشماڵێم زۆری شانستانی بۆم ڕوونکردنەوە دێن هەفتانە بە وتارەکان ئەڵێم خوبا بە هەر وەرن جۆ ڕاگەن خۆوان بەخوا هەر قسەی خێر و قسەی خوا و پێغەمبەرمان پێڵێن جارێ وەرنە گەشتێکی خراپتان بەدڵ نەبوو ئۆسا خۆتان بتوا بدەن بەزی تر ئەلحەمدولیلا باشە تەکێوتم چەماڵ بۆ شتانە ئەلحەمدولیلا شت زۆر باشە ئاغزلەریش هەر زۆر حەزمان پێ بوو بەزترێ ماوەیەکە سارد بووێتەوە خۆ ئەوەنم پێ خۆشە هەر کەسێکەکە من لە کۆڵان دەڵێم ئەو مناڵانتان بنێرن بۆ عاربێکیاندا شەکورە فێر قورئان بن ئەو قورئانە بێتە تاجی سەر بۆتان لەو دنیا زۆر پێ خۆشحاڵم یعنی بەدەست من بێ هەر هەموو کاتێ بێن بۆ ئێرە و بەنای خوای گەورە و میرەبان من ناوم ئارامە پۆلی نۆی بنەڕەتیم ئەمیش نەنکمە حەزمان کرد کە بەشداری بکات و خۆشی زۆری حەزە و بەشداربوونەیە و منیش حەزم لە ئەم فەرموودەیە بووە زۆر جاریش بەشداریم کردووە و سپاس بۆ خوالەوانی دیکەشە نمرەی بەرزم بەدەستهێناوە و ئینشاءالله بەردەوام بم لەسەر ئەم بەردەوام بوومە و بەشداری چەندین پرۆژەی کەش بکەم ئینشاءالله من ئامۆژگاریم ئەوەیە کە خۆیان خەریک نەکەن بەشتی بێسوودەوە بۆ نمونە سۆشیال میدیا بە تۆشێک کۆ بکەنە بۆ قیامەت بیری قیامەتیشیان بێت بە تایبەتی سا هاوینە زستان خەریکی مەکتەبی و هاوینیش بڕۆتە خولێکی هەر زمانێک بێت تۆ بێ خەریکی دینەکەشت بیت لە هەر ڕوویەکەوە بێت ئیتر زۆر پێم باشە بەشداری بکەن لە فەرموودە و لە هەر قورئانێک لە هەر شتێکا بێت